لەیەکی شەشەوە دێن لەیەکی شەشەوە دێن بۆ کوێستانانەگە بۆیەکی شەش دێن کوێستانەکانی منە ئەو کونە کۆترە و تیبەر دووار فەقێ و بناوانە و تیروێە و بۆغژانە و کانی ڕەشە ئەوانە لە هەموو کوێستانی دێمەنە لەگەڵ ئەو خزمانە دێن بە کۆمەڵ و یارمەتی یەک دەدەین و ئەوە بەخۆ دەبینی بار سوارەکەی دەکەینەوە ئارە وەڵڵا لەکنەمە هەر ماوە ئێستاوە دەبینیەوە نیوەمانێکیان نییە ماڵاتیان لەگەڵ مەشاتن بۆ ئێرانە تا دەنجێنەوەندەری و دوێش دەگەڕێنەوە شوێنەکە زۆر کوێستە ها دەبینێتەوە ئەو دیوی بەفرێمە لەو دیوی خەراتریشە هەموو بەفرە هەبەر بەفرێ ڕێنیە بڕۆین ئێستاش مخافەتیەوە هەیە گەر دەردەچینە بەفرێ تەقریبەی تا گەلاوێژ لێ دەبی دوای دەچینەوە خوارە شوێنی کردن دەچینەوە بێ ئەوایە خدا آخو کی دلبر بی بوجی جوان بود دلداری دفر ابین دلبری وقفنی وستاوا پیری بکری لاجی جوان دیاری چه جوانا راوستا دلا مرپی مزداینا چه جوانا راوستا والله جا بزحمة الزور دبي الرقا دورو أو زارج تأدقي واري رسمالي هل دديو مال الرق ديخيو حيوان ددوسيو زور بزحمته أركا كي جرانا والله جا إشي مال دكا إشي حيوان ددوسيو رزق تادكيو بني دبيستي دكيو إشي جنانا بيه والله جا لما نجي ششوا دين حتى ويدو ماك سيمان ليرة دبنو هيا سيمانجي بيدتي وهيا يكونيو اما يك بحال خومان مانگونی وەک لێرە دەبین و کۆش دەکەینەوە بۆ گەرمێن ئەرەوە چینەوە ڕانیە مەڵوم هەیە یان بزن وەڵا بزمان هەنا پێشدا مەڕمان هەبوو دوایش کردمان بە بزن
لە خوای بە زیاد بێ کوێستانەکان ئەو ساڵ زۆر خۆشن ها زۆر خۆشن کوێستانەکانی ئێمە ئەو ساڵ زۆر خۆشن بەڕاستیت پێ بڵێم جەوەکی خۆشە لەوەڕ زۆرە ئەو ساڵێکی نا لە خوای بە زیاد بێ زۆر چاکین گوێت لێیە بۆ هەموو جۆرێک لە خوای بە زیاد بێ حیمان نییە زۆر ناخۆشە کاک محەممەد ئێمە گەبارمان کرد لێ بە سارە گەین بۆ سەری جادەی لە سەری جادەش لە باسی کونەکۆترێ دەبێت بە وەڵاخی بارکەین بە وەڵاخی بارکەین بوێرە تقریبی سعاتی ڕێی سعات و نیوە 2 سعات دەبێ عەزیەتی زۆرە بەڕاستی پێ بڵێم گوێت لێیە ئەو جارێکی نە دەبێت 2 کەڕەت بکەی بێ بۆ ئێرە و لێ ڕابگەڕێەوە بۆ وەندەرێ و حەزیەتی زۆرە ڕاستیت پێ بڵێم بەڵێ وەڵا خەڵدێرانە بەفر لەسەر ڕێگایە ڕێ ناخۆش بووە بۆ بارانانە بڵێم حەزیەتی نییە وەڵا عەزیەتی زۆرە بەڵام بەو عاڵیژێمە هەر پێ خۆشحاڵین بەڕاستی پێ بڵێم چکە ئەو کاسپێ لەباو با پیرانەوە بۆ ئێمە بەجێماوە کاسپێکی سەربەرزە پێی دڵخۆشین گوێت لێیە جا لە خوای بە زیاد بێ حیمان نییە سوپاس بۆ خۆی گەورە لەلا ڕەشماڵی خێڵان لە ناوچێلی گۆران کیژە کوردێ چاوەڵک دێ بۆ لای دڵدار بۆجی جوان بە چرپە و دەم پێکەنین و بەلەنجە قوڕانە بێرە و مەردوشین دڵ پر لە هیوە و ئەوین چەند جوانە ڕەوەستانە دڵە خوڕپەی مەستانە چەند جوانە ڕەوەستانە دڵە